بۆ خەڵکی فیلادلفیا شانازییەکی گەورەیە کە خاوەن شکۆ، ئیمپراتۆر هادریانوس لە شاری خۆیان دەبینن. لە سەرەتای جەژنی ئەمڕۆدا کە بە بۆنەی خاوەن شکۆ و میوانەکانی ئەوانەوە بەرپا کراوە، هەموومان پێکەکانی خۆمان بۆ سەلامەتی ئەوان دەخۆینەوە. زیاتر لە نیوەیەک لە جیهانی خاوەن شارستانیەتی ئەمڕۆ لە ژێر دەسەڵاتی ئیمپراتور هادریانوسە. تەنیا ژوپێتری توانا دەزانێ کە چارەنووسی چەند ملیۆن ئینسان لەم دونیا پان و بەرینەدا لە دەستانی بەهێزی ئیمپراتوری پایە بەرزی ئێمەدایە. ئەگەر نیوەی دیکەی جیهانیش بایەخی هەبوایە، بێگومان دەخرایە سەر ئیمپراتوری ڕۆم. ئەمڕۆ لە مەڵبەندی گوڵەوە تا ئاسیای بچووک و لە باکووری ئورووپاوە هەتا ناخی ئەفریقا هەمووی هی ئیمپراتوری گەورەی ڕۆمە. کە هەموو سەری کۆیلەیی بۆ ئیمپراتوری گەورە و پانوبەرینی خاوەن شکۆ هادریانوس دادەنوێنن. ئیمپراتور ئیزن دەفەرموون. هیوادارم ئەمشەو خاتوون خۆشی ڕابواردبێ. من کە تاقەتم بەسەر چووە. میوانی زۆری خایاند. ئاهەنگەکە کەی دەست پێ دەکات دیۆکلیتیانوس؟ هەر ئێستا جەنابی ئیمپراتۆر. لە خوداکانی گەورە و بچووک سوپاس دەکەین کە ئەم شانازیەی کردە بەشی ئێمە هەتا هاوڕێ لەگەڵ تەواوی پیاوماقوڵان و گەورەکانی فیلادلفیا لەم کاتە مێژووی و گرنگەدا ئیزنمان پێدراوە کە بتوانین بەندەیی و عبودیەتی خۆمان لە بەرامبەری ئیمپراتۆری گەورە خاوەن شکۆ هادریانوس ڕابگەیەنین. دروستە کە تەنیا ئەمشەو شانازی بەشداری لە ئاهەنگی بەندەیی بە ئێمە دراوە، بەڵام هەموو کات و لە هەر جێگایەکدا هەروا کە ژۆپێتەر، ئاپۆلۆن، ژانوس، سیبل، دیانا، هرکول و باقی خوداکان پەرستش دەکەین، هەر بەو چەشنە ئیمپراتۆر هادریانوس خاوەن شکۆش پەرستش دەکرێت. دروود بۆ ئیمپراتوری گەورە هادریانوس، خودای من، خودای خەڵکی ڕوم و خودای جیهان. دروود بۆ ژوپیتر خودای بەرزی توانا و دروود بۆ تەواوی خوداکان کە کار و باری جیهان هەڵدەسوڕێنن. دروود! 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 ئەگەر جەنابی ئیمپراتور هادریانوس ئیزن بدەن، گەورەکان و پیاو ماقوڵان بە ناوی نوێنەرانی خەڵکی فیلادلفیا، بە ڕیز لە بەرامبەری ئیمپراتوری پایەبەرزی نیشتمانی گەورەی ڕۆم، بەندەیی خۆیان ڕابگەیەنن. جەنابی فهسیۆ برۆتۆس، کاهنی گەورەی فیلادلفیا. درود لە خاوەن شکۆ ئیمپراتور هادریانوس. خودای من، خودای نەتەوەی ڕۆم و خودای خەڵکی جەهان. درود بۆ ژۆپێتر، خودای مەزن و تەوانا. درود بۆ تەواوی ئەو خودایانەی کە کاروباری جەهان هەڵدەسوڕێنن. درود، درود، درود. جەنابی مارکوس جولیۆس، فەرماندەی لژیۆنی فیلادلفیا و گاردی تایبەتی. درود بۆ خاوەن شکۆ ئیمپراتور هادریانوس، خودای من، خودای خەڵکی ڕوم، خودای خەڵکی جیهان. درود لە ژوپیتر خودای بەرز و توانا و درود لە تەواوی خوداکان کە کاروباری جیهان هەڵدەسوڕێنن. درود! درود! درود!